ناوی من بینیتە شێرپا، باوکم ناوی داوە زەنگو شێرپا، دایکم ناوی پورلەمو شێرپا. من لە سلەیمانی ئیشەکەم، مامشم ناوی پێمسینگی، مامم لە رێنت گەلەری ئیشەکە. سلێمانی خۆشە، ئێستا خۆشە، تازە هاتم خۆش نەبووڵە، تازە هاتم یەک کوردی کوردیان پێر نەبوو، ئیتر خۆش نەبوو. ئێستا زۆر زۆر خۆشە بڵێم، بەس نازەم وەڵا رەفیقەکانت زانم وەڵێ چی. بۆ من زۆر خۆشە سلێمانی، خۆشە، حەز ناکەم بڕۆم ئێستەش. من ئێمە هولاتیەکی فەقیر، پارەمان پێ نەبوو، ئیتر نەمتوانی بڕۆم بۆ جامیە، بڕۆم بۆ مەکتەب، ئەو شتانە، ئیتر پارەمان پێ نەبوو، ئیتر لەبەرئەوەی هاتم. بەس پارە و شتە کەمە لە ئێمە، پارە و شتە زۆر نییە، بەس ولاتەیەکی فەقیرین ئێمە. ئەگەر ئێمە پارە بوومایە نەهاتین ئیشکردن لە ئەمنە دوور. ئیتر نەمتوانی بڕۆم بۆ مەکتەب و شتە، پارەمان پێ نەبوو، ئیتر چی بکەم، هاتم ئیشکردن لێرە. یەکەم جار مامم پێ وت، ئیتر ناو شارەکە ناوی کاتمەندویە، ئەو کاتمەندو شارەکە هیچی نەما، مزگەوت و شتە، مەکتەب و شتە هیچی نەما، وای وت. ئیتر منیش پێم نەخۆش بوو، زۆر زۆر پێم نەخۆش بوو. ئیتر ولاتی ئێمە وای لێ هەو، ئیتر ئێمە خانوومان هیچ نییە، هەموو بوومەلەرزە لێیە و هیچی نییە، بەرد و شتە، خانوو هیچی لێ نەماوە. ئیتر دایکم باوکم لە کوێ ئەژی، چی ئەیکوا چی نەی، هیچ نازانم. ئێستا من تەلەفۆنەکەم هەر جوابی نایەتەوە، هەلیشی نەگرێ، هەر قەتع بێ تەلەفۆنەکە. ئیمرۆ دوو رۆژە تەلەفۆن ناڕوا. دوایی یەک جار تەلەفۆنم کرد، پورم هەڵیگرتم، بەس گوێم لێ نەبوو، ئیتر دام کەست، وازم لێ هێنا، ئیتر دانیشتم خۆم. یانی ئەوان نازانم وەڵا. ئێستا دایکم باوکم باشە، بەڵام باوکم نەخۆشە، تۆزێک سەر جێگا کەوتووە. ئیتر نەنکشم نازم کاچی شکاوە، واڵی نازم بەردوشتە بیا کەچەڵە کاچمە. برازەکانن ئەوانن زۆرن، کەزمی ئێمە زۆرن، یانی کەزمی یانی لە ماڵەوە زۆرن. ئێمە 12 کەسن، من لێرە هاتت 11 کەس لە ماڵەوە بووم. ئیتر زۆرە، پارە و شتە پێی نییە، زۆر بێتاقەتم، حەز ناکەم، ئاخر زۆر بێتاقەتم. ئاخر ئێمە من گوێم لێ بوو بەس 3000 کەس مردووە، 3000 کەس، ئەوە کەمە؟ زۆر زۆر مردووە، یانی زۆر پێم نەخۆشە. ئیتر ئەگەر کوا رەحمی پێ کردووە، دایکم باوکم من ماوە، بەس هی ئێمە هیچی لێ نەهاتووە، بەس نەنکم کاچی شکاوە، باوکم خۆی نەخۆشە، خۆیان هیچی لێ نەهاتووە. بەس کەزمەکانیشی سێ کەسن مردووە. ئیتر نازانم چی بکەم. ئێستا من پارەم ناناردووە، ئێستا دایکم باوکم پارە هیچیان پێ نییە، چیە خۆ ئەوان پارەکەم نەم ناردووە بۆ نیپاڵ. دەمێکە من نازانم 19,000 لێرە 150 دۆلارم نارد، 19 هەزارێکە هی ئێم ئایکا نیپالی پارە، هەر ئەوە نەناردم، ئیتر دوایی نەم نارد. ئێستا پارەکەم لە منە، ئیتر ئەوان چیە کوا چیەکە نازانم چی بکەم، برۆم یا نارۆمەوە، نازانم، هیچ نازانم. برۆم لە کوێ برۆم، چی شوێنێکە برۆم؟ من تایەرەخانە نەماوە، لە کوێ دابزم؟ من بوو نەبم بخۆم. زۆر گریام، ئیتر زۆر پێم نەخۆش بوو. ئیتر هەموو شارەکە نەماوە و ئیتر ئەوەنە کەسم مردووە، ئەوە بووە، ئەوەی لێ هاتووە. ئیتر تەلەفۆنم کرد لێرەوە بۆ براکەم، ئیتر براکەم ئەمەنە کیژە کیژە کرد، پورشم گریا، دایکم باوکم هەمووی کیژە کیژە کرد، ئیتر هەموویان گریان. پێم نەخۆش بوو زۆر، ئیتر بۆ خۆم گریام دانیشتم. ئیتر چی بکەم، خەفەتم خوارد. بەڕاستی زۆر زۆر نەخۆش بوو.